ئایەتی 258. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. ئەم ئایەتە موفەسیرین کۆکن هەر هەموویان لەسەرەوەی کە باسی نەمڕوودەکە و چیرۆکەکەی لەگەڵ ئیبراهیمە. ئەلەم تەڕە یەعنی تێ بفکرە، سەرنج بدە لەم بەسەرهاتە کە لە ڕابردووە ڕووی داوە بە نسبەت تۆ مێژووە، لێی ورد بەرەوە و پەندی لێ وەربگرە. ئەو تەڕەیە یەعنی سەرنج بدە بەڵام بە شێوەیەک پەند و عیبرەتی لێ وەرگری. ئەلەم بەسەرهاتە کە لە نێوان کێ و کێیە؟ یەک کەس کە خۆی بە تەنیایە لەسەر زەوی ئیمانی بە اللە هەیە و لە نێوان کەسێکی ترە کە خۆی بە خوا ئەزانێ و هەموو سەر زەویەی پەرستێ وەکو خوا. باشە یەکێک بەس ڕب العالمینی هەیە، یەکێکیش بووە بەخوای سەر زەوی و سەر زەویش هەمووی گوێڕایەڵیەکە ئەوی پەرستی. بەربەرەکانێ لە نێوان ئەم دوو هێزەیە. سە ئاوا بە عەقڵ بیری لێگەیتەوە. ئیبراهیم لە چاو نەمڕودا چییە؟ هەزارانی وەکو ئیبراهیم نەمرودە پەرستێ، هەزاران ئینسان ئەگەر ملیۆنان نەبێ. طبعا رسول الله صلى الله عليه وسلم فەرمێ ما حكم الأرض كلها إلا أربعة ملوك. سەر زەوی هەر هەمووی کەس نەیتوانیوە حکمی بکە چوار مەلیک نەبێ. چوار مەلیک حکمی هەموو سەر زەویان کردووە. اثنان کافران و اثنان مسلمان، دوانیان کافر بوون دوانیشان موسڵمان. اما الکافران فنمرود و بخت نصر. عەرەب بە نەبوخت نەسرەکەی خۆمان ئەڵێ بخت نەسر، کە نەبوخت نەسر زۆر قسە هەیە کە کورد بوو بێ، نەمرودیش هەر قسە هەیە کورد بوو بێ. دوو مەلیکە کافرەکە کێ و کێ بوون؟ نەمرود و نەبوخت نەسر بوون. حوکمی چیان کردووە؟ هەموو سەرزەوی. دوو مەلیکە موسڵمانەکە کێ بوون؟ سولەیمان و ذوالقەرنەین. سولەیمان و ذوالقەرنەین بوون، حوکمی هەموو سەرزەویان کردووە ئەم دوو مەلیکەش. ئیبراهیم لە زەمەنی کامیانە ژی؟ نەمرود. خەڵکی سەر زەوی نەمرود هەمووی حوکمیەکە و نەمرود دەپەرستن. ئیبراهیمیش دێ گەنجێکە، چونکە اللە جل جلاله فەرمی ولقد آتینا ابراهیم رشده من قبل، یەعنی زۆر بە گەنجی هەر بلوغی بووە کردومانەتە پێغەمبەر. گەنجێکی موحیدە کە خەڵک ئەمڕۆ گەنج بە کەم ئەزانێ، ئەمە مناڵن و چیان پێ ئەکرێ و میان مناڵن. ئەنجا ئەو گەنجە موحیدانی کانێ وەکو ئیبراهیم بن علیه السلام، حەدیثی حدثاء الاسنان ئەسنان دابەزێنە سەرەوان، حدثاء الاسنان حەدیثە دابەزێنە سەرەوان کە هاوشێوەیان و بۆ سوکایەتی پێکردنیان. لەوانەیە تیایان بێ وابێ و سفهاء الأحلام بێ، بەڵام تیایەتی بەڵێ حدیث السنە، بەڵام وەڵاهی سفیه الأحلام نییە، بەڵکو قوی الأحلامە، بەڵکو عاقلە. ئەفەرمێ تێ بفکرە لەم بەسەر هاتە. یعنی عادەتەن تۆ ئەڵێی ڕووبەڕووبوونەوەیەک لە بینی کەسێکا کە خۆی بە تەنیایە و کەسێکیش کە هەموو سەرزەویی پەرستێت، تۆ ئەڵێی بردنەوە هەر بۆ کێ؟ هەر ئەڵێی بۆ دەسەڵاتدارەکەیە. تۆ جاری وایە خۆ بە تەنیا بەرپرسێک و پلەدارێ بە دوو حیمایەوە بێ بۆ تۆ یەکسەر لە دڵی خۆت ئەڵێی بردنەوە بۆ بەخوا من هیچ تیاچوو. ئەوە نییە. ئەوەی ئەڵڵای جل جلاله لەگەڵ بێ با هەموو سەرزەوی دژی بێ، ئەسڵەن با هەموو کەون و کاینات دژی بێ، مادام ئەڵڵای لەگەڵە جل جلاله سەرکەوتووە بێ. بەڵام ئەوەی ئەڵڵای لەگەڵ نییە با هەموو کەون و کاینات لەگەڵیا بێ، هەموو سەرزەوی لەگەڵیا بێ، مادام ئەڵڵا جل جلاله دژیەتی سەرفراز نابێ، سەرکەوتوو نابێ، هەرە دۆڕێ و لەناوەچێ. بەڵام بەدەست هێنانی ڕەزامەندی ئەڵڵاش جل جلاله شتێکی ئەوەنە ئاسان نییە، قورسە، هەوڵ و کۆششی ئەوێ، تێکۆشانی ئەوێ، ماندوو بوونی ئەوێ، نەترسانی ئەوێ، قوربانیدانی ئەوێ، پەروەردە بوون لەسەری ئەوێ، ئەوەندە ئاسان نییە. ئەفەرمێ ئەم نەمرودە حاجە ئیبراهیم، کاتێ ئیبراهیم عەلەیه السلام بتەکانی شکا، قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون، بێنن با خەڵکی شایدی لەسەر با لە بەرامبەر نەمرودە بڵێن ئەم بتەکانی شکانوە، شاهیدین بەسەریەوە، ئاگادارین. هێنایان و لە بەردەم نەمرودا شاهیدیان لەسەردا کام بتەکانی شکان. نەمرود وتی من خوای ئەو بتانەش بووم تۆ بۆ بتانە شکانەوە؟ من خوای خواکانی ئەو خەڵکە بووم، خوای خوایان، تۆ بۆ شکانوتە؟ ئیبراهیم وتی وەڵی تۆ درۆکەی خوانیت. ئیبراهیم وتی چی؟ فەرمی چی لە ئاەتەکەیا فەرمێ ربی الذي يحيي ويميت. تۆ دەسەڵاتێک دێ مڵکێک دێ الله پێی داوی جل جلال ئینکاریەوە ناکەین، بەڵامی خۆت نییە. الله جل جلال و ئەو ذاتەیە کە ئەمرێنێ و ئەژیێنێ، ژیانیشە بەخشێ و خەڵکی ژەمرێنێ. تۆ وت پێکرێ ئەی نەمرود کەی دیعای خۆیەتیەکەی؟ ئەم حجەیە بۆ کێ؟ ئەم بەڵگەیە ئیبراهیمە یەنێتەوە بۆ قەومەکەیە پێش نەمرود. یعنی قەومە بێ عەقڵەکە تەماشاکەن، ئەمەی ئێوای پەرستن باشە، نە ئەتوانێ کە یەکێکتان ئەمرێ ژیانی پێ ببەخشێتەوە و نە ئەشتوانێ تەنانەت بەرگری لە خۆی بکان نەمرێ، خۆشی ئەڵڵا جل جلالی بێ بیکوژێ کوژێ. بەڵام نەمرود لێزانە، شارەزایە لە گەوجکردنی خەڵکە، لە بێعەقڵکردنیانە، لە هێشتنەوەیانە لە کۆیلایەتیە، شارەزایە چاکی لێزان. جاوەکەی مشکلێ وتی یا دوو سجنین بۆ بێنە نەردووکیان حکمی ئەدامیان بەسەرا درابێ، حکمیان کوشتن بێ، هێنایانن یەکێکیانی کوشت تیۆ ئەو مران، ئەوی کەشی بەڕەڵا کردی بڕۆ ئازاد بە ناو کوژم ئەو ئەویشم ژیانەوە. خەڵکە گەمژەکەش بژی نەمرود بژی خواکەمان، ئەرەوەڵا مرانی و زینوی کردن. خەڵکی میلەتی کافر و مشریک و ئەحمەق و نەفام و نەزان ئاوایە، چەپڵە بۆ هەموو کەسێ لێیە، بژی بژی بۆ هەموو کەسێکە، دەستخۆشی لە هەموو شتێکەکە، ئەگەر شتەکە کوفریش بێ، ئەگەر شتەکە دژایەتیکردنی دینیش بێ، دەستخۆشی لێ کاڵە، دەستی خۆش بێ، باشتر وای کرد. ئەوەیە حقەتەکە. قال إبراهيم، إبراهيم عليه السلام کەزانی ئەمە ئەحمەقە بەنسبەت ئیبراهیمەوە و زاناشە بەنسبەت ئەو خەڵکە ئەحمەقەوە، تینە با حجەیەکی تر بێنمەوە کە هەمویان ئەم جارە دەم کوت کەم. حجەیەکی تر یانایەوە فەرمووی إن الله يأتي بالشمس من المشرق فأتي بها من المغرب. ئەوە الله جل جلاله خۆری برد لە خۆر هەڵاتەوە ئاوای کرد لە خۆر ئاوایە، تۆ لە خۆر ئاوا بیبەرەوە بەجێی خۆی، مێڵە شەودا بێ. فبهت الذي كفر، بهت يعني انقطع حجته، يعني دەمکوت بوو، يعني بێدەنگ بوو، يعني سەری شۆڕ کرد، مل هوڕیوە. ئەو کافر و مشریکە هیچ بەڵگەیەک و هیچ قسەیەکی پێ نەما لە بەرامبەر ئەو حجەتەی ئیبراهیمە. جا زانایانە فەرموون مجادلەی ملحید و مشریک بەچی بکە؟ بەو ئایاتانەی کە لە ناو ئینسانەکان خۆیانە، وەکو مردن و ژیانەکەی ئەم. ئەگەر بەوە سەرکەوتوو نەبووی مجادلەکەت بگۆڕەرەوە بۆ ئایەتە کەونیەکان، بە ئایەتە کەونیەکان مجادلەی بکە سەرکەوتووە بی. ئەلەمەوە وەریەگرن وام بەسەر هاتە ئەو خاڵانەی تایە کە دەسەڵات هەندێ جار وا لە خەڵکەکە خۆی لێ بێ بەخوا بێتە فیرعەون و مڵک و سەروەت و سامان و هێز وای لێکە کە بزانێ ئەو کارانەی هی خوای پەروەردگارە ئەویش ئەتوانێ بیکە و وا خەیاڵ بکا نەمرێ وەکو نەمرود. و دەسەڵات وا لە ئینسانی کافر و مشریکەکە کە ئینسانی موحید خواویست بەکەم بزانێ، بە خراپ بزانێ، بە خەتەری بزانێ بۆ سەر کۆمەڵگا و میللەت. و دەسەڵات واکە پارە و سەروەت و سامان و دەسەڵات ئینسانی ئەحمەق و نەفام و نەزان و دنیاویست خاوەن دەسەڵاتەکە بپەرستێ، درۆکانیشی بەڕاست بزانێ، ڕاستی دوژمنەکانی بە درۆ بزانێ. کە ئەمڕۆ ئەمانە هەمووی بینین بە چاوەکانی خۆمان لەناو کۆمەڵگاکانمانە. هەرەوەڵا خەڵکی پارەدار و دەسەڵاتدار درۆش بکا بەڕاستی ئەزانن، بەڵام ئەوەی کە دژی ئەوە و ئەیەوێ حەق سەرخا و ڕاستی بۆ خەڵک ڕوون بکاتەوە ڕاستیش بکا خەڵک بە درۆزنی ئەزانن. هەزار بوختانی بۆ ئەکەن بەس نایەرن بوختانی بۆ ئیتر بکەن. و ئەمە پێمانەڵێ کە کافر و مشریک و ملهوڕەکان هەرچەنە هەوڵ بدەن خۆیان دەرباز کەن لە بەڵگەکانی تەوحید و ڕاست و دروستی دینی ئیسلام ناتوانن، بەڵکو هەر دەمکوتەکرێن و زەلیلەکرێن. و ئەم نەمڕودە کە ئیدیعای خوایەتیە کرد، خوای پەروەردگار چۆن لەناوی برد؟ لە هەندێک لە ڕیوایەتەکانا هاتووە. بچووکترین جۆری مێشوولە لە لووتیەوە ئەچێتە ناو دەماخیەوە، دەماخی خوا ئەیکوژێ. یعنی خۆی بە خوا ئەزانی کەچی بە بچووکترین بوونەوەری خوای پەروەردگار لەناو برد تیاچوو. تا ئەمە دووبارە بێتەوە ڕۆژانای بیستین فڵانە تاغوت بە ڤایرۆسێکی ئەوە مردار بووە. ڤایرۆسێ بە چاویش نابین. ئەو حەقیقەتە. واڵێن کە مێشولەکە ئەچێتە سەریەوە لە دەماخی ئەخوا بۆ ئەوەی تۆزێ ئیسراحەت بکا جاریەیەکی بانگەکە بە نەعلەکەی لە سەری با تا ئیسراحەت کە تا دوێنێ بۆ جاریە بە خوایە زانی ئەی پەرز ئێستا بە نەعل لە سەریە بۆیە ئەو ئیسراحەت کە بخێر. ئەفەرمێ هذا الذي حاج إبراهيم في ربه هو ملك بابل نمرود ابن كنعان ابن كوش ابن سام ابن نوح ويقال نمرود بن فالخ بن عابر بن شالخ بن أرفخش أرفخشذا أرفخشذا ابن سام ابن نوح أرفخشذ أرفخشذ ئەوە ناوێکی عبریە لە ناوەکەی یەکەما کە هێناونی ناوەکان با بڵێین عەڕەبین لە دووەما کە ناوی نەمڕوو دەهێنێتەوە نەمرودیشی پێڵێن ناوەکان هەمویان با بڵێین زیاتر عیبرین کوڕی سامی کوڕی نوح. والأول قول مجاهد وغيره قال مجاهد وملك الدنيا ومشارقها ومغاربها أربعة مؤمنان وكافران فالمؤمنان سليمان بن داود وذو القرنين والكافران نمرود وبخت نصر والله أعلم. ئەفەرمێ نەمرود یەکێ بووە لەو چوار مەلیکەی کە حوکمی دنیایان کردووە وەکو ئیمامی موجاهید ئەفەرمێ لە مەشریقەوە بۆ مەغریب بەڵام سەیرەکەی لە شیمالەوە بۆ جنوبی تیا نییە بۆ لەبەرەوەی زەوی شیمال و جنوبی نییە هەر مەشریق و مەغریبی ئەوە لە تۆپەکەیە شیمال و جنوبەیە باشە. ئەفەرمێ، ئەوانیش دوانیان کافر بوون یەکیان نەمرود بووە یەکیان بوخت نەسەر بووە و دوانیشیان موسڵمان بوون کە سولەیمان و ذوالقەرنەین بوون عەلەیهم السلام. ذوالقەرنەین پێغەمبەر بووە؟ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ لا أدري ذو القرنين أنبي أم لا، نازانم ذو القرنین پێغەمبەر بووە یاخود نا. یعنی تۆش دەبێ بڵێ چی؟ بڵێ نازانم پێغەمبەر بووە یاخود نا، نابێ بڵێ پێغەمبەر بووە یا بڵێ پێغەمبەر نەبووە. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ چی؟ نازانم کامیان بووە. ومعنی قوله الم تر ای بقلبک یا محمد، بینینی دڵ چییە؟ بینینی ئیعتیبارە. بۆیە فەرمێ بە دڵ تەماشای ئەو بەسەرهاتە کە الی الذی حاج ابراهیم فی ربه ای فی وجود ربه، نەمرود لە بوونی اللە جل جلاله ئینکاری کرد، انه انکر ان یکون ثمة اله غیره، ئینکاری ئەوەی کرد کە خودایەک هەبێ، پەرستراوێکی بە حەق هەبێ جگە لە خۆی. کما قال بعده فرعون لملئه ما علمت لکم من اله غیری، هەروەکو چۆن فیرعەونیش دوای نەمرود هەمان شتی وت بە قەومەکەی وت ئێوە هیچ پەرستراوێکتان نییە من نەبێ ئەبێ هەر من بپەرستن. وما عمله حمله على هذا الطغيان والكفر الغليظ والمعاندة الشديدة إلا تجبره وطول مدته في الملك وذلك أنه يقال أنه مكث 400 سنة في ملكه. ئەفەرمێ چی وای لێکرد کە نەمرود ئیدیعای ئەو خوایەتیە بکا و کوفرە گەورەیە بکا؟ دەسەڵات و هێزەکەی و مانەوەی زۆری لە دەسەڵاتا کاڵێن 400 ساڵ ماوەتەوە ولهذا قال أن آتاه الله الملك كان طلب من إبراهيم دليلا على وجود الرب ئەفەرمێ لێرە کە ئەفەرمێ أن آتاه الله الملك یەعنی موڵکەکەی زۆر ماوەتەوە بۆیە داوای لە ئیبراهیم کرد کە بەڵگەی باتێ لەسەر بوونی اللە جل جلاله، ئیبراهیمیش فەرمووی، ربی الذی یحیی و یمیت، أی انما الدلیل علی وجوده حدوث هذه الاشیاء المشاهدة بعد عدمها وعدمها بعد وجودها وهذا دلیل علی وجود الفاعل المختار ضرورة. ئیبراهیم ئەم بەڵگەی بۆ هێنایەوە فەرمووی ئەم مردن و ژیانە اللە جل جلاله ئەنجامی ئەدا لەناو کەون و کاینات و بوونەوەرەکانە. وە ڕوودانی ئەمە بە بەردەوامی بەڵگەیە کە ذاتێک هەیە ڕووی پێدا. باشە ئەمە دەلیلی حدوثی پێڵێن جاری تر باسمان کردووە کە هەموو حادیثێک محدیثێکی هەیە هەموو ڕووداوێک ذاتێک هەیە کە ڕووی پێدا. کوشتن کەسێک هەیە کوشتنەکە دانانی کوشتنەکە بە تەقدیر ذاتێک هەیە کە تەقدیری کردەوە اللە جل جلاله. ئەبەو شێوە ئەو خۆر و مانگە کە دێت و دەڕوا ذاتێک هەیە ئیهێنەوەی بە. لأنها لم تحدث بنفسها چونکە ئەم حادیثانە هیچیان هەر لە خۆیانەوە ڕوونایان ئەو ڕووداوانەی چیان لە خۆیانەوە ڕوونایان. بەڵام ئەمڕۆ ئەڵێن بوومەلەرزە لە خۆیەوە سروشتیە خۆی ڕوەدا و لافاو سروشتیە خۆی ڕوەدا و نازا هەمووشی خوای پەروەردگار ئەنجامیەدا و ڕووی پێدا. فلا بد لها من موجد أوجدها وهو الرب الذي أدعو إلى عبادته وحده لا شريك له. فعند ذلك قال المحاج وهو نمروذ أنا أحيي وأميت. ئیبراهیم فەرمووی، هەرو پەروەردگاری کە ئەمرێنێ و ژیەنێ من ئەوەیە کە خەڵک بانگ کەم بۆ پەرستنی بە تەنها، نەمرودیش وتی، جا منیش ئەوا کەم. قال قتادە ومحمد بن اسحاق والسدی وغیر واحد وذلک انه اوتی برجلین قد استحقا القتل. فەرمی قەتادە و محمدی کوڕی ئیسحاق و سدی فەرموویانە دوو پیاویان بۆ هێنا کە هەردووکیان حوکمی مردنیان بەسەرا درابوو. فأمر بقتل أحدهما فيقتل وأمر بالعفو عن الآخر فلا يقتل. فذلک معنی الاحیاء والاماتة عنده، ئەمری کرد یەکێکیان بکوژن یەکێکیان بەڕەڵا کەن، لای ئەو ئەوە مردنی ئەمی بەدەست بوو و ژیانەوەی ئەویشی بەدەست بوو، لای خەڵکە ئەحمەقەکەش هەروا بوو. والظاهر والله أعلم أنه ما أراد هذا لأنه ليس جوابا لما قال إبراهيم ولا في معناه لأنه غير مانع لوجود الصانع وإنما أراد أن يدعي لنفسه هذا المقام عنادا ومکابرة ئەفەرمێ نەمروز خۆشی زانی درۆکا لەوەیە وای زانیوە وەڵامی ئیبراهیم نییە چونکە ئیبراهیم باسی مردن و ژیان ئەکا لە ئەساسەوە نەک لە نیوایەکان بەدەستێتی ئەڵێ بەڵام بۆ ئەوەی کرد زانی ئینکاری ئیبراهیم کا بەوە خەڵکێکەیە ئەحمەقەی تر گوێی لێگرێ و بە قسەیەکە ويوهم أنه الفاعل لذلك ووا پیشانی ئەوانیەدا کە ئەو ئەو کاراکە وانه هو الذی یحیی و یمیت، خەڵکەکەی تر وا تێئەگا، چونکە خەڵک بەڕاستی زۆربەی لە قسە تێناگا، قسەی باشی بۆ بکە بە جوێن تێگا، جوێنی پێ بە قسەی باش تێگا. ئەخوا خەڵک هەیە کابرای گۆرانی بێژ کە گۆرانیەکە ئاڵێ باسی خوشک و دایکیەوەکە باسی سنگی و سمتیەکە ئەمەڵێ گۆرانەکەی خۆشە بەخوا دەنگی خۆ ئەوە هونەرە ئێوە جوێنە بۆ خۆی. خەڵکیش هەیە ئایەتی پێ ئەڵێی چاکەی ئەو تەوێ قسەی باشی بۆ گەڵی دایپۆشە و با دیار نەبێ و ئەمە حەیا و شەرەفی تۆیە و ناموسی تۆیە ئاو توند ڕەو دنیا نازانێ چۆنە و تب جوێنی پێ وانیە خەڵک وایە بۆیە نەمروز عەقڵی خەڵکی چاک خوێندبووە زانی چیان لێکە و چۆن بیان هێنێ و بیان بە. كما اقتدى به فرعون في قوله ما علمت لكم من إله غيري وەکو چۆن فرعونیش هەمان کاریەوی کرد هذه الأنهار تجري من تحتي ئەڵێ سەدی دروست کردبوو لەسەر نیل فرعون ئەیۆ نییە ئەو ئاوانە بە ئەمری من دێتە خوارەوە لە نیلەوە سەدەکە ئەگرمەوە نە تەواوی در خەڵکەکەش قەناعەتی کرد چونکە کە سەدەکەی گرەوە ئاو نامە فرعون تووڕە بووە سەدەکەی گرتەوە ئەمان نەیانەوت سەدەکەی گرتەوە نە ئاوەکەی بڕیەوە خەڵکیش وایە زانی ئاوەکەی فرعون خۆیەتی بە ئەمری ئەو یەتوەڕوە ئاوە فإن الله ولهذا قال له إبراهيم لما ادعى هذه المكابرة فإن الله يأتي بالشمس من المشرق فأتي بها من المغرب أي إذا كنت كما تدعي من أنك تحيي وتميت فالذي يحيي ويميت هو الذي يتصرف في الوجود في خلق ذراته وتسخير كواكبه وحركاته فهذه الشمس تبدو كل يوم من المشرق فإذا كنت إلها كما تدعي فأت بها من المغرب. فەرمووی ئیبراهیم کە زانی ئەم کابرایە ئیدیعای ژیان و مردنەکە ئەکا و خەڵکیش باوەڕی پێکرد ئەوەنە نەفام و نەزانە وتی ئەو مردن و ژیانەش هەر هەمووی بەدەست ئەو ذاتەیە کە ئەتوانێ خۆر لە خۆر هەڵاتەوە بێنێ بۆ خۆر ئاو ئەوە ئێستا ئەمڕۆ هێناویەتی فەرموو بەرەو بۆ خۆر هەڵات بیبرۆ جێی خۆی با ڕۆژەکە دوو جار درێژ بێتەوە. فلما علم عجزه وانقطاعه وأنه لا يقدر على المكابرة في هذا المقام بهت کە زانی ئەوەی پێ ناکرێ دەسەڵاتی ئەوەی نییە زەلیل بوو دەمکوت بوو سەرشۆڕ بوو ئەی أخرس بێدەنگ کرا فلا يتكلم وقامت عليه الحجة سەری داخست و بێدەنگ مایەوە و سەلمێنرا کە ئەو خوا نییە بەڵام خەڵکەکە هەر وازیە نا لە پەرستنی ناوەڵ هەر پەرستیان ئەوە بوو ئیبراهیم ئەڵێ بیسوتێن جا عادەتەن متکبرەکان و موشریکەکان کە حوججە و بەڵگەیان پێ نامێنێ ئەڵێن اقتلوه او حرقوه ئیبراهیمی وت بڕۆن بیکوژن بیخەن ناو ئاگرەوە ئێ بە خەڵکەکەشیان وت ئیبراهیم ئەسووتێنرێ نەمرود فەرمانی کردووە کە گەورەترین ئاگری بۆ بکەنەوە ئەڵێ پیرێژنە بوو کۆڵە ئاگریە برد نەذریە کرد کە 40 کۆڵە دار بەرێ بۆ ئاگرە سەت کۆڵە دار بەرێ بۆ ئاگرە هەزار کۆڵە دار بەرێ ئاگرەکە ئەکەنەوە نە گەورەیە ئەژڵێ نازانم شوێنەوارەکەی لە قەڵادزێ و ناوەیە. کە ئەو مەنتیقەی سووتانوە چونکە چەند ڕۆژێ ئیشی کردووە بەڵام ئیبراهیم لە ئاگرەکەش ڕزگاری ئەبێت نەمرود دەزانێ اللە جل جلالە ڕزگاری کردووە بۆیە ئەڵێ شاربەدەری کەن با بڕوا لەم وڵاتە با بڕاتەوە کێشەمان نابێت ئەوەی ڕوا بۆ شام دوای هیجرەتەکە. جا فەرمێ قال الله تعالى والله لا يهدي القوم الظالمين أي لا يلهمهم حجة ولا برهانا. ئەو کەسانەی کە خۆیان بەدەستی لان قەس خۆیان دارەداوە لە حەقیقەت گومڕاییان هەڵبژاردووە کە کوفر و شیرکە و ظلمە الله جل جلاله ڕێگایان بۆ ئاسان ناکا یارمەتیان نادا بۆ قبوڵکردنی حەق. بۆ؟ چونکە ئەوەنە دنیا و ئەوەندە لووتبەرزیەکە چووەتە ناو دڵیانەوە مل نادەن. بل حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شدید بەڵکو بەڵگەکانیان بەتاڵە لای اللە و توڕەبوونی اللەیان لەسەرە و سزایەکی بە ئێشیان هەیە. وهذا التنزيل على هذا المعنى أحسن مما ذكره كثير من المنطقيين. إن عدول إبراهيم عن المقام الأول إلى المقام الثاني انتقال من دليل إلى أوضح منه ومنهم من قد يطلق عبارة ردية وليس كما قالوه بل المقام الأول يكون كالمقدمة للثاني ويبين بطلان ما ادعاه نمرود في الأول والثاني ولله الحمد والمنة. فەرمێ تەفسیرکردنی ئەم ئایەتە بەو شێوە باشترە لەوەی ئەو تەفسیرەی بکەی کە ئەهلی مەنتیقیەکان کردویانە. مەنتیقیەکان کێنەوانن کە کار بە قەواعیدەکانی مەنتیقی یۆنانیەکەن. مەنتیقیش یەعنی چی؟ یەعنی شێوازی گفتوگۆ ئاخاوتن، نطق. بەڵام ئەڵێن آلة تصون الخطأ تصون اللسان في الخطأ عند النطق. ئەو تەعریفەش یەکەن کە مەنتیق عیلمێکە زمانی خۆتی پێ پارێزی لە کاتی دەربڕینی قسەیە. هەندێکیان ئەڵێن تصون الفکرە یەعنی فکری خۆت ئەپارێزی بۆی نوتقی غەڵەت نەڵێی. عیلمێکی یۆنانیە. بە موتڵەقی بڵێی باشە باش نییە. ئەوان لەو عیلمەیە باوەڕیان بە متقدمات هەیە بۆ شتەکان. ئەڵێن ئەم شتە مقدمەیە بۆوە و مقدمەیە بۆوە. بۆیە ئەڵێن حجەی یەکەم ئیبراهیم مقدمە بۆ بۆ حجەی دووەم. بەڵام ئەڵێ نەخێر وا نییە. حجەی یەکەمیش بۆ خۆی حجەیەکی گومان بڕ بۆ حجەی دووەمیش بۆ خۆی حجەیەکی گومان بڕ بووە. بەڵام وەیە خەڵکەکە عەقڵی نەبووە.